بەناوی خوای گەورە و میهرەبان سڵاو لە ئێوەی فێرخوا عەزیز زانست دەمەوێت لێرەوە سوپاسی هەموو مامۆستاکانم بکەم کە فێری زانستیان کردووم هەوڵم داوە ئەرک و ماندووبوونیان ون نەکەم بەبەخشینی ئەو زانیاریانەی کە لە ئەوانە وەرم گرتووە بۆ ئێوەی بەڕێز هیوادارم بتوانم خزمەتێک بە ئاستی زانست و زانیاری بەڕێزتان بکەم ئەویش بە پێشکەشکردنی زنجیرەیەکی فێرکاری لەسەر ئۆراکڵ داتابەیس 11G SQL فەندەمێنتەڵ 1 هیوادارم یەکەی سوود و ڕەزامەندی ئێوە بێت و جارێکی تر سوپاسی مامۆستایانم دەکەم.